بە خۆشحاڵییەوە ئەمڕۆ یەکەم هەنگاوی پڕۆژەی هەژماری من کەوتە کار. خەڵک دەچن مووچەی خۆیان بە شێوەیەکی ئەلکترۆنی وەرەگرن. ئەمڕۆ کە دەستی پێکردووە وەکو نموونە بۆ 850 کەسە، بۆیەش ماوەی دوو ساڵمان بۆی داناوە تاکو لەو ماوەیە هەم حکوومەت بتوانێت ئەو ژێرخانەی کە پێویستە لە دروستکردنی ATM لە دروستکردنی ئامێری خوێندنەوەی کارتە لە سەراسەری کوردستان ئەمانە جێگیر بکە. ئەوەی ئێمە پێمان کراوە کردومانە و بەردەوامیش دەبین بۆ ئەوەی ئەم خزمەتگوزارییە بۆ هەموو خەڵکی کوردستان بگات و لە ئەنجامی کارەکانیشدا هیوادارم ئەو متمانەیە بۆ خەڵک دروست بێت و خەڵک زیاتر ڕوو لەو کەرتە بکەن و زیاتریش سوودمەند بن. ئێمە تەنیا مەبەستمان ئەوە نییە مووچە بدەین، دەمانەوێ ژێرخانێکی ئابووریی وا بەهێز دروست بکەین کە بوژانەوەی ئابووری لە هێنان و بردنی پارە، لە حساباتی بانکی، ئەمە یارمەتیدەری بوژانەوەی ئابووری بێت. ئەگەر سیستمێکی پێشکەوتووی ئابووری و سیستمێکی بانکی ڕێکوپێک هەبێ، یارمەتی ئەوە دەدا چۆن خەڵکی تریش بێنە هەرێمی کوردستان. ئامانجمان ئەوەیە کە لە ماوەی دوو ساڵی داهاتوودا بتوانین زیاتر لە یەک ملیۆن مووچەخۆری هەرێمی کوردستان بەشدار بن لەم پرۆژەیە. من پێم وایە کوردستان هەموو مستەلزەماتی هەیە بۆ ئەوەی ببێ بە ئابوورییەکی زۆر پێشکەوتوو. داوای من لە هاوڵاتیان ئەوەیە متمانەمان پێ بکەن، بڕوایان بە خۆیان بێ، بڕوایان بە وڵاتەکەی خۆیان بێ، بەیەکەوە دەست لە ناو دەستی یەکتر ئێمە دەتوانین بە سەر هەموو ئەو تەحەدیاتانەدا سەرکەوین و کوردستان بگەینە ئەو قۆناغەی کە شایستەی خەڵکی هەرێمی کوردستان.